خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ و لەگەڵتانا بەردەوامی نەچینە لای تەوەرێکی تری پڕۆگرامەکەمان کە باسی کۆمەڵێ بابەتەکەین کە پەیوەستە بە تاکی ناو کۆمەڵگا و یاخود سەرچاوە مرۆیەکان تا چەند هاوکارن کە بتوانن تاکێ لە ناو کۆمەڵگایە بتوانێت پیشەیەک کارێک بۆ خۆی هەڵبژێرێت. لەوانەیە پرسیارم لێ بکەن ئەم کوپە چیە بە دەستەوە دوای پێتان ئەڵێم ئەویش لە بابەتەکەمانە کە گفتوگۆکەین ئەمڕۆ کۆمەڵێک خاڵی زۆر گرنگ باسەکەین کە هەر یەکێکمان مافی خۆمانە لە کارێکا خۆمان ببینینەوە و ئەو کەسەشی کە کاری لاکەین ئەویش کۆمەڵێ مافی هەیە کە ئێمە لە ڕێگای ئەم دوو مافەی خۆم و ئەو مافەی ئەوە گرێبەستێک هەیە ئەم گرێبەستە واکا کە من بتوانم لە پیشەیەکا بەردەوام بم بەڵام ئایا تا چەند گرنگە لە پشت ئەم گرێبەستەوە مافەکان ڕەچاو کرێ، یاساکان پەیڕەو بکرێ و لە کۆمەڵگای خۆمانا تا چەند لە کەرتی گشتییا کە حکومەتە ئەم مافانە ڕەچاوەکرێ؟ ئێستا زۆربەی کەرتەکان تایبەتن، ئەمانە تا چەند ئەتوانن مافەکانی تاکی ناو کۆمەڵگای ئێمە بە شێوازێکی باش کاری لەسەر بکەن و ئەو خاڵ و پێوەرە گرنگانە چین کە بتوانێ کەسێک لە پیشەیەکا خۆی ببینێتەوە بە حەز و ئارەزووی خۆی؟ بۆی گفتوگۆ لەسەر ئەم بابەتەکەی میوانداری زۆر بەڕێز کاک هامنۆ هەورامیمان کرد و شارەزا لە بواری کارگێڕی و سەرچاوە مرۆیەکان ئەنجا با پێتان بڵێم ئەم کوپە جوانە لەگەڵ هاوکارم سەحەر ئەویش کوپێکی بۆ هێناوە بە دیاری بۆ ئێمەی هێناوە ئەمە سپاس دەکەین زۆر سپاس. ئەخە باسیشی بکە ئەمە بۆ نمونەوەتی ئەگەر ئاوی گەرمی تێبکەی بۆ ناو ئەها. بەڵام لەوانەیە ئەوانەی ئێمە زۆر زۆر جوانە زۆر سپاس چاوتان بۆ هاوکاریشمان باسا چێناوە دەستەکانی ئەو تایبەتە وابزانم دەستەکەی هەر ئەو گەورەتر خۆیەتی ناکەمی مەکەوە ئەمە ئێمە زۆر تایبەت ئەمە ئێمە تایبەتە بەڵام من دوایی لەگەڵ باسا قساکەم بۆ ئێمەش قسەمان لەگەڵ کردایە کە تۆزی تایبەتمەندی بۆ کوپەکەمان ئەوەی ئەویش بۆیەوە زۆرن زۆر سپاس دەست خۆش بێ دیاری زۆر زۆر گرنگە من خۆشی ئەوم بابەتە باس قوربان. سوپاس بۆ ئامادەبوونت لە خزمەتتانم. و کاک هەمنە زۆر جار ئێمە لە پرۆگرامەکەمانە لەگەڵ جەنابت لەسەر مەسایلی کارگێڕی و کار و پیشە و ئەو بابەتانەی پەیوەستە بەوەی کە من بتوانم لەناو شوێنێکا پیشەیەک بۆ خۆم هەڵبژێرم گفتوگۆمان کردو بەڵام ئەمڕۆ کۆمەڵێک خاڵی گرنگ باس کەین ئێستا لە دامودەزگا تایبەتەکانە کۆمەڵێک بۆ نمونە گروپ، تیم، دروست بوون کە ئەم تیمانە کاریان ئەوەیە کاری بەڕێوبردن بکەن. ئێمە وەکو تاک چوینەتە و ئاستەی ئەوەی کە یەک پێش ئەوەی بچین کارێک هەڵبژێرین هۆشیاریمان هەبێ لەسەر ئەوەی کە من مافم چیە و مافی ئەو شوێنە چیە و ئەم گرێبەستە چیە کە من واژۆیەکەم ئەو هۆشیاریەمان نەی ئنجا ئەچینە ناو بابەتەکانی تر. بەناوی خوای بەخشندە میهرەبان سڵاو لە ئێوە سڵاو لە بینەرانی کوردسات بە ئەکید ئەم بەرنامەیە پێم خۆش بوو کە قسەی لەسەر بکەین بابەتی HR یاخود سەرچاوە مرۆیەکان کە ئەکە وەکو کورتەیەک لە مێژووی HR لە کێکۆ سەری هەڵیاوە لە کۆتایەکانی سەدەی 18 و سەرەتای سەدەی 19 کاتێک کە شۆڕشی پیشەسازی تر سەری هەڵیا وەکوڵی دراسیان کرد لایەنێک هەیە کە فەرامۆش کراوە مەسەن تۆ لە کارگەیەکە لە موسسەیەک لە هەر شوێنێک کە کاری تیاکرێت ئالەتی لێیە ئیش ئەکرێت بۆ نمونە ئەو ئەو بەشانە مەسوول بەشی خۆی هەیە لایەنێک فەرامۆش بوو کە بابەتی مرۆڤە ئەوەی کە چۆن بڵێ عنسڕە سەرەکیەکە لە دام و دەستگایەکە لە کارگەیەکە ئەوەی کە ئیشەکە مرۆڤە ئیداری ئەم شوئنە نەبوو چۆن بڵێی شتێک نەبوو کە ئیدارەی ئەم کارمەندانە بکات و جوانبەکانی ئینسانەکان لێک باتەوە بۆ بۆ نمونە کارمەندێک بۆچی ئینتاجی کەمە کارمەندێ بۆچی ئینتاجی زۆرە کارمەندێ بۆچی لە کاتی ئیشەکەی دڵی خۆشە بە پێچەوە ئەم حاڵەتانە وردە وردە هنری فایۆڵ کە زانایەک لە بواری ئیدارەیە هات دراسی ئەمەی کرد و دوای ئەوە تایلۆر ئیتر بە درێژای مێژوو تا گەیشتنێتە ئەمڕۆ دراسات و بەحس و چۆن بڵێ تاقیکردنەوە لەسەر ئەم بابەتە کرا تا ئێستا بەشێکی سەربەخۆی بە ناوی سەرچاوە مرۆیەکان لە زۆربەی شوێنەکان سەرەتا هەر کارگێڕی هەبوو بەڵام ئێستا لە زۆربەی شوێنەکان کە دوایەوە دەرکەوتووە ئەم بەشە گرنگیکی خۆی هەیە جیاکراوەتەوە لە کارگێڕی ڕاستە ئیدارەیە بەڵام ئێمە ئەڵێن ئیدارەی سەرچاوە مرۆیەکان. لە کەرتی گشتی و کەرتی تایبەتیش لە هەردووکیانە لە حکومی خۆیەتی پێڵێن ئەگەر زوو بوون دەوایری حکومی پێڵێن خۆیەتی ئەوەی کە پەیوەستە بەوەی کە شوێنی ئەو کارمەندە لەو دایرەیە بۆ ئێمە لە چوار لایەنەوە مەسەلەن کارمەند کە دەوام ئەکا کاتەکانی مۆڵەتەکانی چەند سەعات دەوامەکە ئەمە بەشێکە لە ناو HR ە. بەشی ئەمە ڕێکخستنە یان بەڕێوەبردنەکەیە کە ئێمە باشە. هەتاکو ئێستا ئەمەمان بینیوە. باشە. بەڵام ئەم بەشی HR ە کە ئێستا دوای توێژینەوەیەکی زۆر پێیان زانی کە زۆر زۆر گرنگە و لە ئینتاج و بەرهەمی ئەو شوێنەشا گرنگی هەیە، باشە. ئەم چی جیاواز ئەکات؟ وەک وتم ئەوەی کە بۆ نمونە جیاوازی ئەکات ئیدارەیەکی سەربەخۆ هەوێ بۆ ئەوە ئەوەیە کە بەڕێوبەری ئەو دەزگایە بتوانێت ئەو کارمەندانە بە شێوەیەکی دروست ئاڕاستەیان بکات بۆ ئیشەکانیان و وا شێوەی دروست وەکو چۆن؟ بەو شێوەیە کە بۆ نمونە ئەم کارمەندە شیاو بێ بۆ ئەو پۆستەی کە وەری ئەگرێت ئێمە زۆر جار کە ئێمە باسی مەراحیلی تەوزیف ئەکەین یانی کارمەندێک کە تەعین ئەکەین بە سێ مەرحەلەی سەرەکی ئەڕوا تۆ بنون لە دامودەزگایەکە پۆستێکمان هەیە شاغیرە وەکو بڵێ بەتاڵە ئەم بەڕێوبەرە لەسەریەتی کەسێک دانێک کە شایەنی ئەو وەکو بڵێ پۆستە بێت سەرەتا ئیعلانێک ئەکات بۆ ئەو ئیشە کۆمەڵێک کەس CV تەقدیم ئەکەن باشە لە ڕێ ئیمێڵ لە ڕێ هەر شتێکەوە تەقدیمی ئەکەن ئەم بەڕێوبەرە یەت ئەوەی کە نزیکە لەو پۆستەوە ئیتر شەهادەکەی بێت ئەو خولانەی کە بینیبێتی ئەزمموی کارەکەی بێت نزیک بێت و کۆمەڵێک skill کە لە CV یەکە ئاماژەی پێیا بێت لەسەر ئەوە وەری ئەگرێت کە ینی لەسەر ئەوە بانگێش دەکرێت بۆ چاوپێکەوتن بۆ من لە سە CV یا لەوانەیە دە CV بە نزیکراوەی بۆ ئەمیشە بەکەڵک بێت دوای ئەوە لە چاوپێکەوتنا دەرەکەوێ جا لێرە ئاماژە بە شتێک بم چاوپێکەوتن لێرەیە لە ناو هەرێمی کوردستانە لە دامودەزگاکان لە کەرتی تایبەتە چۆن بڵێ ڕۆتینیە یاخود بڵێن بە عیلاقاتە ئەوە چاوپێکەوتنش کە ئەکرێت ینی زۆر چۆن بڵێ شتێکی ڕۆتینیە لە چ ڕوویەکەوە ئەم کەسە هاتووە بتەوێ نەتەوێ هەر کەسێک کە چێتە شوێنێ بۆ چاوپێکەوتن ئەمە ئینسانە ترسی هەیە قەلەقی هەیە شڵەژانی هەیە لەو دەقەیە لەوانەیە ئەو کەسە دنیایەک کارامەی هەبێت skill ی هەبێت ژینگەی ئەو شوێنە لەو دەقەیە لەبار نەبێت ئەو کەسە بە زعف دەرکەوێت ینی بۆ من زعیف دەرکەوێت ئەم بەڕێوبەرە ئەبێ ئەوەنە ورد بێت ئەوەنە سەلیقە بێت لە ڕووی دەروونیەوە ئێمە چونکە ئیدارە بابەتێکی ئیجتیماعیە و ئەوەی کە لە ئیدارە ئیشگا بە تایبەتی بەڕێوبەر ئەبێ لایەنی دەروونی زۆر مهم بێت چۆن بڵێ دەرووناس دەروونناسی بێ بە بینینی ئەو کەسە بزانێ حاڵکی لە چ حاڵەتکایە کەسێک ئەبینێ هاتوو بۆ چاوپێکەوتن سەیرەکەی ئینسان خۆر لە ناو چاو face یا دیارە کەسێکی پاکە ڕاستگۆیە کەسێکی بە ئەخلاقە ئەمە ئەگەر کۆمەڵی skill یشی نەبێت لە ڕووی توانستی علمیەوە یاخود لەو شەوە تۆ ئەبێ ئیسفادەی لێکەی بەداخەوە زۆر جار لێرە من ئاماژە بۆیەم زۆربەی زۆری دامودەزگاکان ئەم بابەتە بووەتە شتێکی مۆدێرن ئەڵێ ئەبێ ئینگلیزی بزانی لە کاتێکا ئینگلیزیەکە هیچ پێویست نییە بۆ دەزگایەک لەو شوێنەیە لەوانەیە عەربی زۆر زەڕور بێت کە من ئیشم کردو لە چەندین شوێنە کۆمپانیای لە کەرتی تایبەتە ئێستا بازاری هەرێمی کوردستان لە سەیا هەشتای وەکوڵی پێویستی بە عەرەبە ئەمە یەک ئەم بابەتی ئینگلیزیە شتێکە بۆ بە مۆد ینی کە ئەنەما ئێمە شوێنەکەمان ڕسمیە لە ئەسنا ئیشەکە هیچ پێویستی بە ئینگلیزی نییە جا مەبەستمەوەیە ئەم کەسە کە لەوانەیە زۆر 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 شایان بێ بۆ پۆستە وە skill ی زۆر باشی هەبێ شەهادەی باشی هەبێ توانستی ئەکادیمی هەبێ سێرکی تەنها زمانێک نازانێ ئەو بەڕێبەرە لەویایە حەقی ئەو کارمەندە فەوتێنێ یەت کەسێک دانێت زمانەکە ئەزانێ بەڵام لەو بارەیانێ بۆ نمونە من ئەمێ لە شوێنەکە لە ئۆفیسی کۆمپانیایەکە ئیشکەم بەشی ئیدارەکەی من چوار ساڵ بەکالۆرسم خوێندووە و بە حەزی شۆچوم بەکالۆرسم خوێندووە لە ئیدارەیە دوای زانکۆ سێ بۆ چوار ساڵ من بەشداری دەوراتی ئیداریم کردووە هەم وەکو ڕێزلێنان هەم وەکو training هەم وەکو وانە وتنەوە چۆن بڵێی سیمینار و شت حەزێکی زۆرم بۆ ئیدارە لە ناو هەموو شوێنە بابەتی HR وەکو زمان زمانێکی عەرەبی باشیش دەزانم ئەی باش مەعقولە من تەنها لەبەری ئەوەی ئەمە وەکو نمونەیەک نەکو شخصی خۆم هەزاران گەنج هەیە من بۆ پۆستێک شیاوم کە بابەتی ئیدارەیە مەعقولە تەنها لەبەری ئینگلیزی نازانم گەنجێک یەنن دای ئەنێن زراعی تەواو کردووە فڕی بە ئیدارەوە نییە حەزی لە ئیدارە نییە ئەمە لەوانەیە ئیشەکەی تۆ بەڕێکە بەڵام نامێنێتەوە بۆچی بواری خۆی نییە ئەگەر وار ینی بواری خۆی نییە ئەو زراعی تەواو کرد بڕوا لە بەشێکی خۆی لەوانەیە باشتر بێت کاتە ئەمە ئەگەر بەڕێوبەرێک ئەوەی کە جەنابت وتت لەلایەنی دەروونی خوێندنەوەی هەبێت بە زمانە کورتەکەی لە HR زانیاری هەبێت. لە سەرچاوە مرۆییەکان ئەتوانێت هەموو ئا ئەمانە لە یەک باتەوە کەسی شیاو بۆ شوێنی شیاو ڕەحمەتت دابنێ لێ بێ. هەروەها لە پاڵ ئەمەیا ئەو کەسە چیتر ئەکا وا ئەکات کە بۆ نمونە ئەم کارمەندە حەزی بۆ شوێنی ئیشەکەی زۆرتر بێت. مەبەستت بەڕێوبەرەکەیە یا کارمەندەکەیە؟ ئەو ئێچ ئاڕەکە، بەڕێوبەرەکە. بەشی HR بە گشتی ئەبێ کار لەسەر ئەوە بکەن وەلا دروست کەن وەلا یانی وەکڵی خۆشەویستی بۆ ئیشەکە لە هەموو ئیشێکا ئەگەر تۆ ئەو کارمەندە هەست بکەیت حەزی بە ئیشەکە نییە ڕۆژێ زووتر بەشکەی بگۆڕی نەک چۆن بڵێی لە ئیشەکە دووری خەیتەوە بەشکەی بگۆڕی کە ئەو بەشە حەزی لێ نەبێت لە بەشی کارەوە سەرکەوتووتر بێ ئەمە بە چیا ئەزانی ئەگەر بچیتە هەر دامودەزگایەکەوە کۆمپانیایەکەوە شوێنێک کە customer ئەتوانێت بچێت سەردانی کات تەعامولەکە لە face ی ئەو کارمەندەیا دیارە کە تا چەندێک مورتاحە لەگەڵ ئیشەکەیا من باسی حاڵەتی چۆن بڵێی شاز ناکەم کەسێک هەیە بەردەوام مرچومۆنە کەسێک هەیە بەردەوام ڕقی لە ئیشە کەسێک هەیە بەردەوام دڵی تەنگە یا هەیە بە پێچوانە ئەمانە نا باسی حاڵەتی عام ئەکەین ئەوەیە مەسەن کەسێک لە face یا دیارە ئەو کارمەندە کە لە شوێنەکە و لەگەڵ ئیشەکە و لەگەڵ ستافی ئیشەکەیا مورتاحە هەر بە دەموچاوا دیارە جا مەبەستم HR ئەبێ وا کارمەند ئاڕاستە بکا کە وەلا دروست کا بەچی بەوەی بۆ نمونە ئەم کەسە حەزی لە ئیشەکە هەیە خستۆ سەر ئیشەکە چی پێویستە بۆی بکەیت بۆی باشتر بێت لە ئیشەکە بە نمونە من ئەچمە بەشی reception کە بۆ من خۆم زۆر حەزم لە بەشی reception ە خۆ لەوانەیە ئیدارەکە خۆشتر بێت بەڵام بە حکمیەوەی کە بۆ منە کەسێک کەسێکی وەکو من و نمونەکان بە لەسەر خۆمان کەسێکی کۆمەڵایەتیم حەز ناکەم لە ئۆفیسێکا ئیشی ئیداریەکە بکەم و سێ کەس ببینم تەنها ستافی ئیداری خۆمان حەزەکەم حەزەکەم کە ئیشیشم کردووە ماوەی ساڵێک لە reception ا بووم حەزکەم لە reception ا بم کە بەرکەوتنم لەگەڵ ئەنواعی تەبیعەت هەبێت ئەنواعی خەڵک هەبێت هەم عیلاقاتێکی باشتر بێت هەم چۆن بڵێی مرتاحتری یانی هەر کەسە و حەزێکیە جا ئەم کەسە ئەم HR ئەگەر زیرەک بێت لێهاتوو بێت شارەزا بێت کە ئەزانێ ئەم کارمەندە حەزی لەوەیە لەو بەشەیە یەم پێویستی بەشەکە چیە بوونە ئەم کەسە پێویستە زمانی عەرەبیەکەی باشتر بێت ئینگلیزیەکەی باشتر بێت سەریعتر بێت ئەمانە خولی بۆ ئەکەمەوە باشە و پەری پێەیە یاخود بنمونە کە گەشتینە ئاستێکی بەڵا تۆ ئەگەر شوێنەکە شوێنێکی چۆن بڵێ معتەمید بێ یاخود بڵێن international بێت قیچێکا با لە ساڵەکەیە ئەم کارمەندە چۆن بڵێی سێ ڕۆژ هەفتەیەک بینێری بۆ یەک دوو وڵاتی دراوسێ تورکیا بۆ نمونە بچێت سەردانی کۆمەڵێک ئۆتێل بکات و خەستخانە بکات ئەگەر بوون کەسەکە لە خەستخانەیە بوون دەوام بکات reception ی ئەوێ ببینێت شێوازی ینی شێوازی ئیشی ئەوان ببینێ کارمەندکان شێوازی چلوبەرگیان ببینێ کۆمەڵێک شت دەبینێت زۆر ئیسفادەی بۆ ئەم کارمەندە بێ جا مەبەستم تۆ لە کوردستان بینیوتە؟ نەک بینیومە هەر ناش ئۆفێکیشی نایەنێ بچێتە ماڵەوە دوو سەعات ئیسراحەت بکا. باشە کە ئێمە باسی شێوازە ستانداردەکەی ئەکەین باشە بەڕێزیش دەڵێی نەک بینیومە یانی ئەمە واقیعە بینین تەنانەت بۆ سەعاتێ بۆ دوو کاژمێریش نەتوانێت پشوویەک وەربگرێ ئەی چۆن بتوانین ئێمە لە ڕووی دەروونیەوە ئاسوودە بین لەگەڵ ئەو کارەی کە خۆمان ئەیکەین ئێستا گەر بینەرەکانمان گوێبیستی ئێمە بن لەوانەیە ئەوەی کە ئێستا لە دام و دەزگاکانە و لە کەرتی تایبەتە ئەگە بە ڕێژە باسی کەین لەوانەیە لە سەیا شەستی بە حەز و ئارەزووی خۆی لەو پیشەیە نەوبێ کە خۆی مەبەستی بۆ کاری تیا بکا بەڵام بژێوی ژیان و هەوڵدان بۆی کە بتوانێ بڕە پارەیەک وەربگرێ مەجبور بووە کە ئەو کارەیە بکا ئەی گەر ئەو کارەش بکات ئەی چۆن هەوڵ با دەروونی خۆی ئاسوودە کا چونکە زۆر جار ئێمە لەوانەیە زۆرینەمان ئەمە پرسیار بێ لامان ئەو کارەی کە ئەیکەین کۆمەڵێ ماسکمان بەستووە بۆی کە بتوانین پیشەکەمان بەڕێکەین و خۆمانی تیا ببینینەوە هەندێک کەسیش هەیە نا پێچەوانە ئەو کارەی کە ئەیکا زمانی خۆی زمانی دایکمان زمانی کوردیە ئەگەر زمانەکانی تر بزانی ئەمە هاوکارت هەبێت بۆی کە بتوانی ئیشەکە و باشتر بەریتە پێشەوە و بتوانی میهنەکەی خۆت کارەکەی خۆت پەرەی پێ بەیت ئەمە لە چیەوە دروست ئەبێ لە حەز و ئارەزووەوە بە ئەکید. بەڵام کە تۆ پیشەکەو کرد بە کاژمێر ئیشەکەو خۆش ناوێت. بە ئەکید. چۆن بتوانین ئەم ئاسوودەیە بگەڕێینەوە ناو خۆمان ئەگەر نەتوانین دوو کاژمێر مۆڵەت وەربگرین؟ ئەکەوێتە سەر خودی ئەو کەسە. وەک وتم ئەگەر تۆ حەزت لە ئیشەکە هەبێت کێشە و سەعات نییە. من جاری وا بووە سەعات سێی ئێوارە چووم حەوتی بەیانی یانی دوو shift م بەسەر یەک کۆ کردووە ئەمە ئەمە چ کاتێک ئەتوانێ ئەوەی کە حەزی بۆ ئیشەکە بێت خۆ گەر حەزی بۆ ئیشەکە نەبێتەوە چۆن کاک سەرکۆڵێ سەعات ئەژمێریت لانی دەرونی خۆت زۆر مرتا ینی زۆر گرنگە کە جۆملی مرتاحی کەیت لەوەی کە بۆ تۆ کۆمەڵێک. کێشە و مەشاکیلی ماڵەوە یاخود شوێنی تر عایلێ خێزانە ئەوانە کەیتە دەوامەوە پێشی بگەیتە ناو دەرگای داوامەکە پێشەوەی بچیتە ژوورەوە تۆ هەمویان دانیت باشە هەر کێشە و مەشاکیلێک و قەلەقی و دوودڵیەکە هەبێت هەمووی دایان بۆ چونکە تەسیری ڕاستەوخۆی بێت لەوەی کە تۆ چۆن تەعامول لەگەڵ ئەو کەسانەیەکەی کە سەردانەکەن و چۆن تەعامول لەگەڵ کارمەندکانی هاوپیشەتا ئەکەیت تۆ بۆ نمونە ئەگەر کێشەیەکە هەبێت نامرتاح بیت ینی تەعاملەکەش خۆش نابێت چ لەگەڵ کارمەندەکانە چ لەگەڵ ئەو چۆن بڵێ ئەوانی کە هینەکەن یان بۆ لات و سەردان نەکەن پێویستە تۆ خزمەتیان بکەیت زۆر گرنگە لە جەوی ئیشە جەوێکی خۆش بڕەخسێنی عیلاقات زۆر مهمە جاری وایە تۆ وازان وتێکی فارسیە باش نازان ئەکید نیم لەوەی فارسی بێ یاین ئەڵێ جاری وایە کەسێک شارێک بە بۆنی کەسێکەوە خۆشەوێت مەبەستمەوە چیە تۆ لە شوێنێکایت ئەگەر لە ئیشەکەش مورتاح نیت هەوڵە پێنج هاوڕێ دروست کەی هاوپیشە بە بۆنی ئەویشەوە بێت ئیشەکە خۆش بێت شوێنەکە لەلا خۆش بێت پێنج هاوڕێ پێنج هاوپیشە کە چۆن بڵێ بە پەنجەی دەست بژمێردرێن ئەمە وا لێ واکە کە تۆ ئیشەکە خۆش بێت. هەرچەند کاک هامنۆ بەڕێوبەرێکی باش واکە ئەو هاوڕێیەتی ئەگەر نەشبێ ئەو دروستی ئەکا. ئەمە زۆر زۆر گرنگە بەڵام زۆر بەداخەوە ئێمە کێشەمان ئەوەیە ئەبێ یان لە هەرێمستان زۆر بەداخەوە بەکاربێنین جاری وایە کارمەند خۆی ئەو ئیلاقە دروست دەکات باشە بەڕێوبەر نایەڵێت یاخود بڵێن ستافی ئیدارە کە ئەنەما یان بە بیانوی ئەوەی کە بوون ئەم کارمەندانە ئەگەر ئیلاقاتێکیان هەبێ پێکەوە ئیشەکان فەرامۆشەکەن مع العلم شەرت نیە واژوێت. یان هەنێک جار بەداخەوە ئا ئەمە بینین گوێمان لێ بێ سیستێمێکی سیخوڕی دروست ئەکرێ بە ئەکید. بۆ نمونە ئەم چاودێرەکەن بەسەر ئەوە ئەم چاودێرەکەن بەسەرەوە بۆی کە ئەڵێن شتەکە بە ڕێڕەوێکی دروستا بڕوا بەڵام لە ڕووی زانستیەوە لەوانەیە ئەمە وا من نەبێت. یەک شت شتم بینیەوە چۆن لە ناڵێم لە زۆر شوێنا من ئیشم کردووە یاخود کە هاوڕێکم لە شوێنێکا ئیشی کردبێت چۆن ئەڵێی سکاڵای ئەو شوێنەی هێنابێتە لای من کە بە حکمی ئەوەی من هاوڕێیەتیم یاخود لە بابەتێکی ئیدارەیا شارەزام وتیتی باشە تۆ لە ئیدارەیا شارەزای لەسەر شتی وا هەیە بە نمونە ئێمە کاڵێن HR بەرزترین بەشی هەموو کۆمپانیایەکە سەروی ئەو CEO یە ینی بەڕێوبەری جێبەجێکار دریان دوای HR تەنها خاوەن ئیشەکە خاوەن دامەزراوەکە ئەتوانێت تەداخلێن نێشتاکە بەشێکمان هەیە پێڵێن monitoring چاودێری چاودێری بۆ ئێستا ئێوەش لێرە هەتانە کە چاودێری تەلەفزیۆنەکانە کامێرەی چاودێریکان یەک دوو کارمەندمان هەیە کە چاودێری تەواوی ئەو دامودەزگایەکەن و کارمەندەکانەکەن لەبەرچی لەوەی حاڵەتێکی نەخوازراو بێت شتێک بێت لە بینی کارمەندێکا شتێک بێت ئەمە ئەو و بەعام ئاگیان لە دامودەزگاکە بێت بەڵام ئەمە بەوانای ئەوە نایەت کە ئەم کەسە ئەبێت سیخوڕی کا بەسەر کارمەندەوە یاخود ئەبێت ئەم کارمەند نەتوان قاچێ ڕاکێشێت تۆ ڕاپۆرتێکی لەسەر ئەم کارمەندە نەتوانێت بوون لەگەڵ هاوڕێکە یا دوو قسە بکا بڵێ وەڵا ئیشەکەی فەراموش کەم مەبەستم چییە لە هەنێ شوێنا کەوتم زۆر نامەعقولیەتیم بینیوە ئەم HR ە بەشی monitor ی کردووە بە نوێنەری خۆی کشتیوانی یان تۆ کارمەندێکی خۆت ئەکەی تۆ نوێنەری خۆت کە هەم لە ڕووی پۆستەوە چۆن بڵێ نەنگیە تۆ HR ی چۆن کارمەندێکی خۆت چاودێرە کە ئیشی ئەو نییە چۆن ڵێ ببێتە بڕیاردەر ئەیکەی تۆ نوێنەری خۆت ئەڵێی بۆ نمونە تۆ بڕۆ بڕیار بە بڕۆ ئەوە بکە ئەوە مەکە یعنی لە زۆر شوێنا ئەم بابەتی monitoring بۆ ئەو بابەتە بەکارێت. کاک ئەحمەد چۆن بتوانین ئێمە بۆ نمونە HR بەپێی یاسای خۆی کارێک لە دامودەزگایەکا بکا باشە. کۆمەڵێ مافی هەیە من ئەبێ ئەو مافانە باشە. بە شێوازێکی باش ڕەچاو کەم کۆمەڵێ پلانی هەیە کۆمەڵێ پێوەری هەیە بەئەکید. بەڵێ من پەیڕەوی ئەکەم بەڵام چەند گرنگە لە دوای پەیڕەوکردنی ئەوانە من نمونەیەکە بۆ تۆ باشە. پێم ئەڵێ بە نمونەیەک لەوانەیە لە دامودەزگاکانا بڵێ بۆت هەیە تۆ کە هەشت کاژمێر کار بکەیت باشە. ئەم هەشت کاژمێرە لە کۆی مانگەکەیا بۆت کۆکاتەوە بەئەکید. ئەگەر چەند کاژمێرێکت کەم بێت لێپرسینەوە لێکە بەئەکید. بەدواداچوونەکە بزانێ بۆچی هۆکار چی بووە ئەمە تەواو یاسایە ئەگەر چەند کاژمێرێکت زیا بێ ئەمەش مافی تۆ نییە کە سوپاست بکات؟ بە ئەکید. ئەمە مافی تۆ نییە کە تۆ بتوانی زیاتر هەنگاوێکی باش بنێیت و لەلایەنی دەروونی و ئاسوودە بی بۆی کە پلانە هەبێ بۆ مانگی داهاتوو، ئەمە نموونەیەکی باشە. لە دوای ئەوە چۆن بتوانین لە ناو دامودەزگاکانمانا ئەو تیمەی لە HR کارەکەن بە بەڕێوبەرەک و کارمەندەکانیشیەوە هەمیشە هەوڵدەر بن بۆ ئەوەی کە گرفتەکان چارەسەر کەن. بنیاننەر بن. بنیانەر. بۆ نموونە کاک ئامنۆ ئەڵێ لایەنی کۆمەڵایەتیم زۆر باشە باشە سێرەکەی کاک ئامنۆ لە ناو. پێشوازییەکە لە دامودەزگایەکە و خەڵکەکە زۆر دڵیان خۆشە بە تۆ. بەڵام ئەمڕۆ ستافێک یەت، ئەم ستافە ئینگلیزیەزان وەکو خۆت باست کرد. باشە. من وەکو HR نەیکەم بە کێشە لەبەرئەوەی کاکە ئەم ئینگلیزی نازانێ بێ لەم شوێنە نەمێنێت. نا. ئەمڕۆ نەکەم بە قوربانی ساڵێک. بە ئەکید. بێم ئەمڕۆی بۆ چارەسەر کەم. بەدڵنیام. یەکێک بێنم هاوکاری بێت بە ئەکید. کە زمانێکی کە ئەزانێ هەردووکی ئەسڵەن تێکەڵ خولی یەکەم بۆ و دەوڵەمەنی ئەکەمەوە. کەم. ئەمە چەند گرنگە ئەم نموونانە. خولی بۆ ئەکەمەوە لە ماوەی دوو مانگا سێ مانگا فێر بێت کە لەوانەیە تەکلیفێکی واشی نەبێت بە ئەکید یانی من نمونانەیەمەوە بۆی بە ئەکید خۆمان لە ناو واقعەکەن بە بابەتی ئیدارە بەگشتی و HR بابەتێکی زیندووە یانی تۆ ڕۆژانە ئەژیت و ڕۆژان بەحس دەکرێت لەسەر شتێک نییە وەکو فیزیا و کیمیا دراسەیەک کرابێ بڵێ ئەم معادلە یەکسان بۆ تەواو وازی لێ بێنی HR بە پێی پێشکەوتنێ بە پێی سەردەمەکان کە پێشەکەوت دامودەزگایەک کارمەندی تازەیەت بەشی تازە ئەکرێتەوە دنیا لە گۆڕانکاریایە یعنی ئەبێت تۆ دامی خوارد نوێ وەکڵی بدوای هینە شتێکی نوێیا بگەڕی نوێگەریا بگەڕی تیمی HR زۆر گرنگە ئەوەی کە بۆ نمونە ئاراستەی کارمەندەکە بکەن پەرەی پێبن یان بە مەبەستی پەرەپێدان ئەم کارمەند بێڵنەوە من سەرتا ژانژم پێم خۆش بوو جیاوازی بکەین لە بینی کەسێک کە بەڕێوبەرە بە مەعنای کەلیمە کەڵی بەڕێوبەرە و کەسێک بەڕێوبەرێکی قیادیە یاخود سەرکردایەتیە خۆی ئەگەر بگەڕێی فەرقەکان زۆر من حەزانم لێرە هەمووی باسیەوەکەین بەس یەک شت کە زۆر مهمە بەڕێوبەرێک تەنها بەڕێوبەر بێت تەنها مێزگەی خۆی بینێ و تەنها هەوڵی مانەوەی خۆی ئەیە و باکی بەوە نییە چ کارمەندێ یەت و چ کارمەندێ ئەڕوا ئەم کارمەندە یەت چی ئەکات بەڕێوبەر وا ئەزانێ ئەو کارمەندی کە تەنها لەبەر فاریەت تەنها بۆ موچە ئیشەکە کەمە زۆر زۆر غەڵەتە من جاری وا بووە ماوەی ساڵەکە تێپەڕیوە لە شوێنێکا ئیشم کردووە وتمە لێ گەڕێم لەوەی کە چی مافم هەیە و وەکو تۆڵی مۆڵەتم هەیە و ئەوانە ئەوانم خلاوە من لە ئیشکە دڵسۆزم لە حەد بەدەر دڵسۆزم هیچم بۆ مەکە یەک certification بۆ بکە بە ناوی دەستگاکەوە ئامادەیان نەبووە کە certification ە سوپاس پێزان ئەم کارمەندە لە ماوەی ساڵێکە باشە کە شەفتێکی قورسە داوامی کردو با من سوپاس پێزانێکی پێ بکەم لای من لە CV یا بۆ من گرنگە ئەوەش نەبێ دڵم پێی خۆشە ئەڵێم کە ئەم ستافە ئەم ئیدارەیە کە هەوڵ و ماندووبوونی ئەم کارمەندە لەبەر چاوەگرن ئەی پێچەوانەکی چییە ئەبینم کە ئەمەش ناکەن بۆنە هاوپیشەیەکم هەیە زۆر دڵسۆزە لیچکەیە پێپت ئیزنی ئەیەن کە من شتێکی وا بینم منیش لە ئیشەکە ساردەمەوە هاوڕێکەشم سارد دەبێتەوە ئایا ئەم ئیشە چۆن بڵێ ئەم دامودەزگایە هەر بۆ شێوە ئەڕوا ناڕوە من زۆر جار ئاماژەم بە هەنێک شت یاوە چونکە من خۆم بابەتی HR خوێندومە و حەز ئەەکەم بۆ نە کۆمەڵە شت هەیە کە ئەیبینم قسەیە لەسەر کەم و نەڕوە یان چۆن بڵێ پێم غەدرە وتمە بۆ نە دامودەزگایەکی بۆ نمونە شوێنێک ئەبێ ئەم بەڕێوبەرە ستافی ئەم وەبەرهێنەرانە خاوەنی ئەم شوێنە هەر بەشی ئەوە دڵسۆزن بۆ ئیشەکەیان دە کارمەند دروست کەن دە کارمەندی دڵسۆز سی ستراتیجی بۆ دە ساڵی کەی ئەم دامودەزگایە ماقول نییە شەش مانگ جارێ تۆ کارمەندێ بگۆڕی ئێ تۆ دوای دە ساڵ کارمەندێک نامێنێت تۆ شەش مانگ جارێ کارمەندێ بگۆڕی دیسان سەر لە نوێ بێ ئەم شتانەی هەمووی فێر کەیتەوە. باشە کاک هامنۆ ئێستا باسی خاڵێکی باشت کرد ئەوەی کە ئێمە هەندێک جار ئەبینین هەندێک لە شوێنەکان بە تایبەت لە کەرتی تایبەت ناوێرێ ئەم پەرە پێدانە لە کارمەندا بەڕێوە ببات ئەڵێ بۆ نمونە ئەگەر ئەمە من زۆر ئەچێ بۆ پەرەم دەزگای تر. پێدا ئینجا بەسەر خۆما بازە یا ئەچێت بۆ شوێنێکی تر یەعنی من خەریکم پەرەیەکەم بۆ شوێنێکی تر بەڕاستی ئەم ئەقڵیەتە لە ڕووی زانستیە چۆن باس ئەکرێت؟ ئەی من مەبەستم ئەوەیە کە فەرقی بەڕێوبەرێک کە قیادی بێت، بەڕێوبەرێک کەسێک کە سەرکردایەتی تیابێ، قیادی بێت، قەت گوێ نایەتەوەی کە ئەم کارمەندەی لای تۆیە ئەگەر پەرەی پێ با بگاتە ئاستێکی زۆر باش بڕواتە شوێنێکی تر ئەسڵان بێ دڵی پێی خۆش بێ بۆ؟ چونکە ئەم کارمەندە بچێتە هەر کۆمپانیایەکی کەوە کە ئاستەکەی ئەبینن ئەڵێن تۆ لە کوێ بووی پێشتر ئەڵێ لە فڵان شوێن ئەڵێ ئەم دەورات و پەرەپێدانە و لەوێ وەرگر بەڵێ ئەبێتە ڕکلامێکی باش بۆ ئەو شوێنە، بۆ ئیدارەی ئەو شوێنە و بۆ خودی بەڕێوەبەرەکە کە توانیویەتی کارمەندێکی ئاسایی بگەنە ئاستێک کە ئێستا international. من نمونە هەیە ئەڵێن کارمەندێک هەر لەم نزیکانەیە بۆیان باسکردم ئینگلیزی تەواو کردو لە شوێنێک ڕێستورانتێکی ڕاقی ناو سلێمانیا گارسۆن بووە. کە هەموو ئیشێک لای من پاککردنەوەش کە من لەوانەیە خۆم سەرەتا لە دامودەزگاکی international ا کارمەندێکی زۆر زۆر ئاسایی بووبێتم جەماعەتی کورساتیش یەک دوو جار هاتوون منیان بینیوە مەبەستم ئیشە پیرۆزە هەموو ئیشێ پیرۆزە یانی کە ئێمە ئەڵێین بۆ نمونە گارسۆنێک یا بۆ نمونە پاکەرەوەی یا بۆ نمونە کەسێک مەبەستمان ئەم لاونە ئەم ئیشەی کردو سەدفە ڕۆژێک. خاوەنی ئەو شوێنە لەگەڵ یەک دوو هاوڕێیە وەبەرهێنەر و مامۆستای زانکۆوانە یەن ئەم کوڕە شتیان بۆ دانێ قاوە شتیان بۆ دانێ سەد فەسەیەکە مەمە مامۆستای زانکۆی خۆیەتی هاوڕێی ئەم وەبەرهێنەرەیە وەبەرهێنەرێکی دیاری ناو شاری سلێمانیە چاوکچۆنی و دەست لەم لانەوانە خاوەنی ئیشەکە چۆن بڵێی وەبەرهێنەرەکە ئەڵێ مامۆستا ئەم کوڕە کێیە تۆ ئەڵێ کورە من گەر بزانی کێیە ئەمە تەلەبەی خۆم بووە زانکۆی تەواو کردووە زمانی ئینگلیزی زۆر زۆر perfect ە لێرە ئەوەی چای پێ ئەکەن وەڵا من نەمزانی عادەتەن خاوەن ئیش ئاگاداری تەفاسیلی کارمەشن نییە ئەو بەڕێوبەرێکی HR ی دانا و بەڕێوبەری HR ئەبێ ئەو توانا ببینێ لەو کارمەندەیە کەوەی بینیەوە توێتی دێ شرت بێ من ئەیکەم بە بەر نوێنەری کاروبارە ئیداریکانی خۆم لە تەواوی پرۆژەکانمان نەک لەو شوێنی شتیەکەم ئێستا ئەو کەسە office ێکی سەربەخۆی گەورەی هەیە نوێنەری وەبەرهێنەرەکەی مەبەستم چییە کەسێک کە تۆ لێی ڕائەبینی ئەبێ ئاوا بیخەیتە شوێنێک کە شیاوی خۆی بێت. وە زۆر جاریش کاک هامنۆ ئێستا ئەگەر تۆ خۆشەویستیت بۆ ئەو کارمەندە دروست کرد سەد ساڵ ئەم گەورەشت کرد پەرەشت پێدا هەر لە لای تۆ ئەمێنێتەوە ئەمێنێتەوە. چون کورد قسەیەکی هەیە ئەڵێ لە کانیە ئاوت خواردەوە بەردی تێ مەگرە ئەوەشمان هەیە جا ئێستا با بێینە سەر ئەوەی کە پەرە پێدان پەرە پێدان بەڕاستی بۆ توانای کارمەند تا چەند لە ڕووی زانستیەوە تا چەند لە ڕووی زانستی HR ەوە بە گرینگ ئەزانرێت چونکە هەندێک جار بەداخەوە خاوەنی ئیشەکە بیر لەمە ئەکاتەوە ئەڵێ من ئەگەر بێم خولێک بۆ ئەم کەمەوە کولفەی زۆرترە تێچووی زۆرترە هەتاکو ئەوەی کە من بڕۆم دانێ کەسێک ئەهێنم ئێستا بەهۆی ئەوەی کە بەداخەوە هەلی کار کەمە بارودۆخی خەڵک وایە ئەڵێ من بە مووچەیەکی کەمتر دانێک ئەهێنم ئەو لێهاتوویەشی تیایە خولەکەش وام ناکەم و پارەکەشم بۆ گەڕێتەوە. جیاوازیەکە ئەوەیە ئەو چۆن بڵێ بەڕێوبەری ئەو شوێنە تەنها ئەو سێ چوار مانگە ئەبینێ تەنها ئەو ساڵە ئەبینێ چۆن بڵێ مەودای بینینی ئەم کەسە وەک وتم ستراتیجی نییە بڵێ من ئەمڕۆ کارمەندێ دروست بکەم سبەینێ خۆم تەقاعد دەبم توانام نامێنێ یا لێرە نامێنم با من کەسێکم دروست کردێ چۆن بڵێ باوکێک مناڵێک دروست دەکات ئەگەر خۆشی بمرێت ئەم مناڵە جێگرەوەی باوکێتی با من خۆشم لێرە نەبێتم یەتە شوێنەکەی من دوای گەورەییەکە بۆ کێ ئەمێنێتەوە بۆ خۆم ئەمێنێتەوە بۆ شوێنەکە ئەمێنێتەوە ئەگەر لای منیش نەمێنێتەوە چۆن بڵێی ئەوە هەر بۆ تۆ ئەمێنێتەوە یان تۆ مەرج نییە ئینسان تا مردن لە شوێنەکە ئیشکا بەڵام مەرجە ئەو کاتەی ئەو فترەی لە لای تۆ ئیشەکە وا پەروەردەکی کە بچێتە هەر شوێنێک وە تا ڕۆژی ئاخیر ڕەحمەت بۆ تۆ بنێرن یانی زۆر ئاسایە کارمەندێک لە بوارێکا شارەزایە skill ێکی وانیە تۆ پەرەی پێ بەی خولی بۆ بکەیتەوە دنیای پیشان بەی یانی ئەمە زۆر زۆر ئاسایە بۆ خۆ باشترە بۆ دام و دەزگاکە باشتر بۆ لایەنی نەفسی و مورتاحی خۆت باشتر یانی ئەمە چەنار مەسەنە جیلی پێشوو چی ئیشێکیان کردو تا ئەم جیلیان پێگەیاندووە وایە گوێیان بەوەش نەبووە کە مەسەن ئەم کەسە شوێنی من ئەگرێتەوە یا حاڵ یا حسابێت مەوسێ زۆر گرنگە کە پەرە بە کارمەندێ بگاتە پۆستێک قەیچێکا یانی تۆ هیچ شتێک من زۆر جار بابەتی ڕاوێژکاری زۆر کەس یان ئێمە نەبێتە مبالغە شتێک ئەڵێن تۆ ئەتوانی لە بەرامبەر ئەم ڕاوێژکاریە و قسەکردن تەنها ناڵێ کە ئەچی بۆ بەرامێک وەنە تۆ مەبلەغێکی مادی ئیسفادەکەی وتومە نا بۆچی من گەنجێک کە ڕاوێژم پێکات لەو سەری کوردستانەوە لە ئەوروپاوە لە هەر شوێنێکی کوردستان ئەگەر سێ ساعت قسەشی بۆ بکەم 250 لێی ئیسفادەم نەکەم سبەی ڕۆژ بچم بۆ شوێنێک بڵێن فڵانە کۆمپانیا هی ئەو کەسەیە ئەو کەسە بێ بیرتە من ڕاوێژم بە تۆ کرد من ئێستا گەیشتمەتە ئاستێک ئەوە هەموو سەروەتی دنیا بۆ منی ئەنێ زەکاتی زانستە زەکاتی عیلمە. زۆر زۆر سپاس بۆ وتەکانی دەست خۆش بێ بەڕێزت. کاک لە هامنۆ سپاس خزمەتتانم. بۆ تۆ سپاس بۆ دیاریەکانت جارێکی تر قوربانت. بە هیوای ئەوەی کە ئێمە بتوانین هەموومان بە شێوازێکی باش پێش ئەوەی پیشەیەک بۆ خۆمان بدۆزینەوە بتوانین بە باشی بیری لێ بکەینەوە و بتوانین هەمیشە پرس و ڕامان هەبێ ئێستا هەموو کەسێک ئەگەر تۆ پرس بکەیت ئەمە لە کەمی تۆ نییە بەڵکو لە خوا فەرمێ فاسئلوا اهل الذکر ان کنتم لا تعلمون پرسیار لەوانە بکەن کە ئەهلی ئەو بابەتەن ئەگەر ئێوە خۆتان نازان زۆر زۆر ئاسایە سپاس بۆ تۆ قوربان سپاس بۆ خۆشحاڵ بووم دەست خۆش بێت جارێکی تر سپاس بۆ دیارەکانیشت من لە خزمەت شایانی ئێوەی نییە ئیشەڵا شتی باشتر سپاس بۆ بەڕێزت.